ئەوجە کووم گۆ مەسەلەکە ئەوها بوو بە سەرین گۆ ئەمن گەلەکی لێ دەترسام لە دیوەخانێ نەکو قسام بکا. ئەوجە مێوانەکی چەند زۆرم هاتبوو. وەڵڵا ئەوجە دەم نادەم لەگەڵ چاوی لە ناو چاوم دەنا ئەمن ڕوعم دەچوو هەر لە بەخۆم تێک دەچوو. گۆم گۆ نەگو قسەکی بکات ئەو کابرا. دوایێ وەختەک دیتم لێم بە جواب هات لەگەڵ قسەی کرد ئەمن هەر زەندەقم چوو. گۆتی گەورەم نەکەی تێک بچی ها ئەتوو لەگە پیاوانت لێ قەومایە لەگە مندارانت لێ نەقەومایە. ئەوجەوەشی وەی گۆ ئەوەندە کەیفم هات چەند گەورە بووم دوو هەندە گەورەتر بووم. ئەی های دونیا پیاو چەند لە خۆی دەترسێ جاری وا جاری واش گەلە لە خۆی بایی دەبی ئەمن گەوراتی لۆ من باشە لۆ من لۆ کەسی دی باش نییە. ئەوە ئیشەکم هەبوو لەبەر ئەوەی لە دوونگۆم ناردبوو ئەنگۆ ئەنگۆ هەستا لێرە خڕبووینەوە کەن دەمەوێ هەموو خەلکی گوندی ئامادە بی فاخیر. بەرێ قوربان. دەزانی چیە؟ بەرێ. هەر ئێستا دەچی خەرکی گوندیم لە بۆ هەموو خڕ دەکەیەوە هەمووی بێن لێروکانە ئەمن لەسە ئەو برندایەی ڕادەوەستم دوو قسەم هەیە لە بۆیان دەکەم بڕۆ هەر ئەلعان. ژن و پیاو یان هەر بەس پیاو؟ نا نا بەس پیاو و زاعێرەکان. بەسەر چاو. هەموویان تێدەگەینی بێن لێروکانە خڕ بنەوە ئیشەکم هەیە دەمەوێ تێیان بگەینم. یەک دەقە ئێستا بەسەر چاو. ئەتوش باشە؟ بەرێ گەورەم. ئەتوش لە لایەکی دی. فەرمان لە جێیە. ئەنگۆش لە لایەکی دی هەر کەس لە لای لە ڕاستە خۆ خەڵکی گوندی تەبلیغ بکا هەر ئێستا چاوەڕێتان دەکەم. ئەوەتم گەورەم هەر خەمت نەبی ئەوە بەسیتە. وای لەوەی کە ئامادە نەبی. ئەوەی حازر نەبی ئەمن بە خۆم دەزانم چی لێ دەکەم. سای کورادیە من کاکە زای دەبێ سەتکەین دەبێ خەلکی ئاوایی چەند پیاو هەیە چەند کوڕ هەیە هەمووی خڕکەینەوە بە قوڕعان گەورەمان سەرمان پەل دەدە یەک نەفەر ئەوە مسۆگەرە ئەمن ئەوەی دەزانم بە قوڕعان یەک نەفەر عازر نەبی ئیشمان خلاسە ئێستا بە قوربانی خەرچی ناکەین چ بکەین؟ سەوتی بدە و هاوار کە. هۆڕنەکیان لۆ لێدە. لۆ لێدە داری هۆڕنەش لۆ لێدە. سەوتی کەمەوە. دەی. ڕعب دەخۆم بەخوا چاکە. هۆ خەڵکینە هۆ. هۆ خەڵکی ئاوایی هۆ. فەرمانی گەورەمانە کە هەمووتان ئامادە بن لە دیوەخانی گەورەمان. هەر کەسێ دوا بکەوێ خۆی بەرپرسیارە هۆ. ئەوجە سەلامم دەوێ حازر نابی. ئەدیگە حازر نەبوون هەر با بچینەوە. ما خۆیەک بارد بۆ کووە ئەوە حازر نابی. با بچینەوە دیوەخان. ئامادە بووینە؟ بەرێ بەرێ هەموو ئامادە بوونە. بەرێ. ئەوە هەموونە؟ بەرێ. هەموونە گەورەم. ئاها خەڵکینە دەزانن لۆ من ئەم گۆم هەموو لێرە خڕ کردیتەوە؟ خۆ گوێتان لێیە؟ ئەوجە وەکی گۆتم، ئەمن لە بۆ ئەوەی ئەنگۆم لێرە خڕ کردتەوە، لەو ئاوایەی هیچ ئێشەک بە بێ ئەمری من ناکرێ. خۆزیەتان لێ بوو گوت. هەر یەکەک ئیشەکی هەبیتن، دێ پرس دەکاتن، دەرێ ئەمن ئەوڕۆ سەفەرەکم هەیە. خۆزیەتان لێ بوو گوت. یان دەرێ ئەمن ئەوڕۆ ئەو ئیشەم هەیە دەمەوێ بکەم. بە بێ ئەمری من هیچ ئیشەک لێروکانە ناکرێ. تێگەیشتن؟ خۆزیەتان لێ بوو گوت. ئەوەی بە بێ ئەمری من بجولێتەوە و ئیش و کاری خۆی بسوڕێنی، هەر ئەمن بە خۆم دەزانم چی لێ دەکەم. گەورەم هەر لە خۆت دەوەشێتەوە. ڕەبی عافیەتت بێ. نامەوێ بە کەیفی خۆتان بێن و بچن و ئیش و کاری خۆتان جێ بەجێ بکەن. خۆزیەتان لێ بوو. کاک نوری، ئەتووش هەر وەکوو ئەمن لە دیوەخانێ پێتانم گۆتیە، هەر یەکەک سەرپێچی ئەو قەرارانەی من بکاتن، ئەو ئەومرانەی کە ئەمن دەردەکەم، هەر یەکەک سەرپێچی بکا، ئەنگۆ لە بۆم دەیگرن دەیهیننە ئێرکانە، بە خۆتان دەزانن چی لێ دەکەن. ئەحم! خۆزیەتان لێ بوو. فەرمانت لە جێیە گەورەم. بە بێ ئەمری من دارکاری دەکەن. هەر خەمت نەبی نەبی. بە سەرچاو گەورەم. هەموو قەلبی دەشکێنی ها. بە سەرچاو. ئەحم! خۆزیەتان لێ بوو. نامەوێ جارەکی دی ئەمن دووبارە بکەمەوە. هەر ئیشەکتان هەیە، هەر یەکەک غەدرتان لێ دەکا لە هەر لایەکی، یان لە هەر گوندەکی، یان لە هەر جێیەکی دێن بە من دەرێن، ئەمن گەورەی هەمووتانم لەو گوندەی، ئیش و کار هەمووی بە دەستە منە، لە دەستە خۆمە، ئەحم! خۆزیەتان لێ بوو. نەهاتیە؟ ئەمن هەموو مەخسەدەکەم لەو کۆبوونەوەیەی ئەو بوو، ئەو کوو نەهاتیە؟ وەڵڵا دارکاریتان دەکەم هەر ئێستا نەچن مام سمایلم لە بۆ نەینن. ئەمن دەمویست ئەو لەو کۆبوونەوەی ئامادە بی. باشە هەر ئێستا دەچن دەیهینن. یەڵڵا. با چم خەبەری مام سمایل دەم با نەیگرن. ئەنێ ئەی بەخوا قوڕم بە سەرێ بووە بەرا چ بکەمێ دەمێ ئەوڕۆ برنجەکی لۆ منداڵان لێنم لە بۆ سمایل و کەی باشە دەبی ئەو مندارە گچکە چیا چی لێ هاتبێ هەر دەمەکە دیار نییە. دارە کا کا بابە. ئەی ڕلو. زەبی دەبێن گەورەی گوندی. ها قوڕم بە سەری ها قوڕم بە سەری بەخوایە بچم خەبەرۆکەکی بابت بدەم وەرە کوڕم نەچێ کۆرانێ لۆ خۆ لێرە باتوو. ئای ڕۆ قوڕم بە سەری بوو کوڕە سمایلۆکەم لێ نا بابە بابە ئاخ پشتم شکا بابە هەر خەبەری بدەم ئادەمێ هەکوشتیە ئەی بابە وەرە چاو کوڕم سمایلە ڕا ڕا ڕا. خۆشە بە عەقڵم نەخۆشە نەخۆش. کوڕە سمایلە کوڕە سمایلە کچە چێ بی چا دەستت پێ کردیە کوڕە کوڕە هەرێ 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 کچە لۆ هەرێم چ بووە. بە قورعان بێ ئەرەشتەکەی ئەو کۆتەی بگرە ئەمن وا هەر دێم. خەی خۆ خەبەری بام دا ئیسراحەت کرد. ئۆخەی خۆ ئەمەش دەتومان گرت خەبەری مام سمایلی دەدەی. وەرە وایم لە عارت. وەرە. کورە پسە کورە منش پسام بۆ چ سوچکەیەوە. دارە گۆ لە من دە پشتێکەن. کورە ها ئەو ئەمە ئەتو لە پشتێکەن یان ماسمانی بگرین. هۆ فەرمانی جەنابیە زەلامی لۆ من ناردیە ئەمن ئەتو لە پشتێکەم یان بچم سمایلێکی بگرم. کورە بڕۆ. ئەوە لە ڕۆی. وابزانم وابزانم هەوا سوودەوە. دە بڕۆ بچی. کورە غاردا. هەرێ. کورە ڕۆ. کورە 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 هەی. فەرمانی گەورەی بەجێمێنی. یەک بلو هەر دێت. ڕاستە پێشماکەوە. ئەوە ئەمن وا هەر دێم. ئێ. ئێ. ئەنگۆ چەردێن؟ ئەمە چەردێ؟ لۆ چاردێن ئەنگۆ؟ هەردێم جەنابی گەورە فەرمانی دا جەنابتی دەوێ. کاکە یەکدان هەردێ تو ها؟ کاکە ئەوە چیە ڕاوە مەسەلە چیە ئەوە مەسەلە چیە ڕاوە بابا عەیب. کاکە ئەتو نازانی من بکشەوە. بابا کورە بابا جیرانێ منە من بەخوای. جیران تو غەدار دەتێ هەرێ؟ هەرێم؟ ها؟ کورە ئەبێ گووە هەر نایێن؟ ئێ ئەوە مە کەتینە دووی تو ئەتو کەتیە دووی چێ؟ کورە ئەمنیش کەتبوومە دووی ئەو زەلامە قشتەی. دە. دە فەرموو هەتە سەعب مار دزی گرت دز تو سەعب ماری گرت وەرە پێشمان کە وەرە. یەڵا وە پێشمان. وەرە ئەو پەنجا کۆران مەیبە مەیبە ڕا ڕا مەیبە ئەخەم جیرانیمە ئەوە هەموو مەسەلەی عەیشەیە. کاکە جیرانی سەر چاوم بەس ئەوە بڕیاری گەورەمانی شکاندیە. ئێخ ئەم دەزانم مەوزوعەکە چیە. کاکە چاوەکە وەکو عیلاقە نەبی. ئەوە کاسبی مای خۆی دەگە. برا برا بابا وەڵا ئەبە غەریبم کاسبم. ئەگەر عیلاقە نەبی چاوەکەم. ئەمە دەیبێ. بە پێشمان کەوە. بە پێش بە پێش. دەبی بە پێش. ئێ کورە خو دەبی ئەنگۆ گەورەن ئەنگۆ بە پێش کەوە خوا عافت کە. خوا. ئەدی کو دەبڕم بە پێش. ئەدی دەبڕم بە پێش. چەند بە ئەخرامە بە پێشم. دەشیان گوت. دەبڕم بە پێش. دە لە دوامە. دەبڕۆ دەی. کورە بە دەبڕ. کورە وەرە. کورە وەرە. مار خورا نەبی. هەستەوەرە. بە هەموو کەیف خۆت دەچێ هەرێ. کورە دەلێم گەڕ باقی تۆچی پار دەبۆ لەو ئاردەی. پاردەیەوە ها؟ یا احترامت بگرێ ئەو هایە. ئەوە چیوم دەبن کەس. وەرە. وەرە دیوەخانیشمان پێتە وەرە. هێڵ. دەی. بەتەمای لەسەرمان بدەی. برا گەورەینە ها؟ های قڕم بەسەری های ڕسمالوکەیان بن هاو قڕم بەسەر دەبی سیالی خزمی کوڕە های ڕسم کە بخوار بتپەسێنن ئەو قڕم بەسەری کوڕە دەست سمالوکەیان بدە دەسمال بگەڕێ بگەڕێ باش نییە. کوڕە کو بگەڕێ و عەدی ترە سمالێکەم. ئەمن دەهینمەوە دوا دەهینمەوە. کوڕە ئەگە ئەگە پێ دەهاتەوە. ئەمە دەهینمەوە با وەرە وەرە بدوو کە وەرە. قڕم وەستە کوڕە موسە چاوەکە عیلاجم بکە. ئەو چاو کۆرە بی یاخوا. ئەلعان دەیهینن مەگریە هیچی لێ ناکەم واللە هەلە بە خاتری تۆ هەلە بە خاتری تۆ ئەوە عەفوم کرد باشە هیچی لێ ناکەم دوو قسەی خۆشی لەگەر دەکەم و خڵا باشە بابم بەس دارەشی دی درۆیان مەکە مەرێ بابم لەوێ لە مارێ نەبوو باشە ئێ زەبە من دەرێ ئەڕۆوە کورە کێ دەرێ داخۆ چی لێ دەکە خوایە دەبی چی لێ دەکەی خوایە بۆ خوایە دەبی چم کردبی ئێ برێ باشە کورە سمایل ئەتو لۆ نەچی لۆ خۆت لەگەر ئەو خەڵکەی لەکە گوندی لاو ڕابوەستاوەی چونکە خوایە دەبی چی لێ بکەن خوایە ئیشاڵە بە خوایە ئیشاڵە ڕەحمەکمان پێ دەکەن با هەستم بە ئەو جلکۆکانە لەسەر ڕستەی بینمە خوارێ چونکە خوایە ئەیاوەرەش پشتیشم تەواو نییە قوڕم بەسەری بوو ئەیاوەرە ئیش ئەی هیچیش نەبووە بەڵا قەیدی ناکا با بیامە مەژۆرێ ئەوان دیکە با هەلەسەر ڕستەی بی بەشکو خوا دەکا دێتەوە خوایە. کورە لەسەر خۆ بابۆ پاردانە چیە؟ گەورە مۆ هینامان 200 کۆرانی بەمە کردیە. ئەتو لۆ بە من نارێ؟ نارێ لۆ بەوی نارێ بەوی برێ چەند کۆرانت بەمە کورە کردیە؟ بەخوای 50 کۆرانی بەمە کردیە لەو گۆڕەی غاریان دەدامیش کەتمە دویان. بەریدەن بەریدەن گەورە بەخەنەوەک هەرێ. لۆ تەیرە بفڕی؟ والله دەفڕی. فیل هەیە لێرە بفڕی؟ بەریدەن بەریدەن گەورەم سیقانە مایە 200 کۆرانی بەمە کردیە. بەریدەن دەزانی چی لەمە کرد؟ بەریدە دانیشە. ساعەتم کرد. مام سمایل ئەتۆ ئەنگۆ بڕک بڕۆنەوە لە حەقتان نەبینەی تازە تەسلیمی منتان کن حەقتان نەبی. مام سمایل بەمم برێ ئەوە ئەتوو لە کێ بووی؟ والله ئەمن ئیشم هەبوو چوو بۆ هەولێرێ. لۆ چ چوو بووی؟ کورە هەندە قاز و مریشک و عەلەشیشم هەبوو قیڕە قیڕە جێژی کردم ڕاستم فرۆشتم. واو قاز و عەلەشیشت فرۆشت؟ ئەرێ بەخوای. ئێ کورە حای مالت کاول نەبی بتگوت بایە ئەمن بە خۆم لێتم دەکڕی. ئەڵڵا خۆش بوونە خۆش ڕیخەستانە ئەڵڵا ئەو بوونە خۆشێ ئەڵڵا جانێ جانێ. نەدەن خزمەتی بکەن ئەلعان دەبەن نان و چایەکی باشی دەدەنێ. مەمنون. باشە. مەمنون چاوەڕۆ. گەورەمە. دەبڕۆ. کوڕەکەشی هیچ خۆی فتنە چییە؟ نا نا خەمت نەبی. وەرە کوڕەکەش لەگە خۆت ببەوە. بابەکە دەبڕۆ. مەمنون. ئاه. دە بڕۆ خەبەر بدەنە عەیشێ برێوە مام سمایلی ناردەوە لە بۆ. ئەمن دەمزانی چ لە گۆڕێ نییە بەرە. ئەخە گەورەی مە گەورەی مە دەزانی شتۆ گەورەیە. چەند بەڕێزە. بڕۆ بڕۆ بیبەنەوە لە خوام دەوێ خوام دەوێ ئەو جارە مام سمایل سەر پێچی ئەوامرەکانم بکاتن ئەمن دەزانم چی لێ دەکەم. من هەر دەچم لە بەردەوامی کەفارەتی گوناعانە ئیشااللە. کورە دانیش بی خوا عافوت کا. خوا عافوت. بەخێر بێ سەرچاو مامۆستا هێمن بەخێر بێ سەرچاو. ئەگۆ لۆ هەستان. سەرچاو حەز لە. برا جێ مەدە ما جێ مەدە کەفارەتی گوناعان ئیشااللە. بەسەری تو جێم نەدای. برا نا پێک دە پێک. حەزم دەکرد نیوڕانی ئەلێرە با. خوا وەدانی کە یاخوا. بەخێر بێ سەرچاو. بابەکەی بابم بەخێر بێ. کورە گەورە مام کرد بەخوای. سەرچاو کاک بەخێر بێ سەرچاو. بابەکەی بام سەرچاو. بەهابی سامی سەرچاو. بەخێر بێ سەرچاو. یاخوا بەخێر بێ سەرچاو. بەخێر بێن بابەکەی بام سەرچاو. یا ربی خوایە ئەو گوندەی هەر ئاوەدان کرد. کورە خۆ نە ئەمن پیاوەکی خراپم نە کاک حسکۆش پیاوەکی خراپە. بەران ئای ئەوانەی دار و دەستەی کو تێک و لێکیان دایە ڕەبی لە ناویان ببەی ئەوی وەها دەکەن بە من دەرێ بڕۆ گازی کە لەولایش 300 کۆرانی بە من دەکەن عایش. عەیشێ ئەتو لۆ گەورەی گوندی بەمنی گۆتیە وەرە بەمنت نەگۆتیە. وەڵڵاهی سمایلە بە قورعان ئاگام لێ بی ئەگەر کورش گۆکەکە ئاگای لێ بی. کورش گۆکە ئاماد ئاماد وەرە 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 ئەوە لۆ بە منت نەگۆتیە گەورەی گوندی پێیان گۆتی یان نا؟ ئەدی وەرەری ئەدی ئاها منی دە چاو کۆرە وەرە دەرێ وەرە دەرێ وەرە دەرێ هەی تۆخمە نازانست وەرە ئەتو سەرچی خۆ دیتێ دەرێ سەرکە دادۆچی ها؟ ئاگا لە خۆ نیە ها لۆ بێ منارێ ها هەی هەی بتکوژم هەکە پێویست بە دنیا بێ خرامەکە. پێویست بە هەیش هەی توخمە نازانم چم ڕۆژ هەتا ئێوارێ ئیش و. ئیستا واسمان شەراتیا. سەرەکە عەیشێ وەڵڵای کتێ عەقڵی واسمان بخوا یەکۆنە. هات لەگەڵ ژنەی. کورە چاوەکەم کاک موسا بابەکەم ئەوە ئەمنی کوشتیە حەیای منی بردە لە گوندی. ئێ کورە عەیبە حەیا ماچ بخوا من جیگایین تومە دەخوان ماسمای. کورە بابەکەم. ڕۆژەک دوو سێ هەم ڕۆژە هەفتۆش تو گارەی ماسمای. کاکە جیرانی منی بەسەر چاو یاخۆ بەخێر بێی بەران ئەوە ڕۆژەک نیە دوو نیە سێ نیە چار نیە کاکە دانا کەسێ گەورەی گوندی خەبەریا هینایە برێ مام سمایلی بێ بەمنی نەگۆتیە. باشە چی بکەم نە پشتم شکایە. کورە هەموو هەموو قەبرغەی شکاندیمە پەرازی شکاندیمە نازانم لۆ لە من دەکاتن شەرمیان کە دەڕۆم یەک دەقە نابی دانیشم وەڵای سوار ئەو پاسکلەی دەبم پاسکلی موسایە دەمڕۆ دەی وەڵای سوار دەبم وەڵای سوار دەبم نەشزانم باشم هەر سوار دەبم دەمڕۆ دەی وەڵای دەڕۆم یەک دەقە لێرە نامینم دەزانە دێمەوە یان نا. تو برم دەبەر هەتا بیکوژم بیکوژم هەتا کەی خێ و تەزاتانی برە برم دەبەرە تو کورە تو مەجالم بدە مەجال وەدە کوچی وەدە کورە بەر برم دە ئەی بیکوژم هەزار هەسە پێش کۆ هەسە هەسە پێش کۆ دەستە پاس نەکرد دەستە پاس نەکرد ئەی توخمە هەسە پێش کۆستا یالا دە پێش کۆ پێش کۆ دەی یالا یالا حەیشێ حەیشێ ڕاستە مات کۆ نەبی تۆ ماندی بووم لە بشتێ بکە. وەڵا سمانە دەریا تۆ من لە پشتێ بکەی. تێهەشتی ئاخە دێڵە دێڵە قەیداکە دەی دەوەرە سوار بە کاکە یا ئەڵڵا یا ئەڵڵا سوار بە. تێ خۆشلکە هەی زیڕە لە چاوت کا خۆشلکە. برا سمایلە دەمەوێ تەبریدەکەشم لۆ پێکەی. کوتی تەبریدی چ هەی لە تەبریدت بم هەزار جاری تەبرید. فی خودای نەبی دەرێم بتهایمە ناو ئەو بیرەی. زانست کە ئاخر دەبی ئاخر دەبم. باشە باش ئەوە ئاخر دەبی شەربی خوارد بە قوربانی ئەو بیرەی کا تاقیبی خەرچێ ناکەی؟ نا باش یا اللە یا اللە. ئێڕۆ نازانم چم کردی هیچم بەخۆم شک نایێ عەیشێ لەگە کوڕەکەی لەگە قوتە پیاوەکەی ڕۆژێ هەرچێ هێوارێ لە دومە تاقیبی خەڵکی بکا چم کردێ نازانم وەڵای دەبی شکایەتی لێ بکەم. خاریشم دیوەخانی گەرمە حەیرانەی لە من دەوێ ئەوە حەیرانەی منە. ئەمانێن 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 ئەمان ئەمانێن مەسانە حەیرانین ئەمانێن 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 ئەمان ئەمانێن مەسانە حەیرانێن. قوربانی دەنگت بم ئەمەنێ دەرێ. کوڕە بۆ چێ تەمەشات دەکا کوڕە سەر کەس وەڵڵاهی ئەمە کوڕە لەکۆ هەی بابانم. حەق کوەوە چ بوو چاوم تاریک بوو. هەمووی نەبی نوری بی نوری سەر کەس و ڕاوە بڕۆنە چل لێ دەکەم با بلبلی لە دوو بنێرە بلبل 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 وەرە. دایە ئەوە چ بوو؟ کوڕە وابزانم نوری بوو تەمەشا ناهەڵسی. نوری بۆ دەست و مەستی لە لەیلای. کوڕە نا عەزاب سوس حەیوان دەبڕۆ لێی دەلە بۆ من. ڕاوەستە دایە ئەتوو لاکۆ لە بۆ من نەیگەڕێ بزانە چی لێ دەکەم وەڵاهی با نوری بی شای نوریش بی بزانە چی لێ دەکەم. ئەی مەمنون دەبڕۆ لێی دە با بچمەوە جێ خۆم. نوری نوری ئەوە نەمزان بانگ دەکەم جواب نادەیەوە. کێ؟ ئەمن؟ ئەرێ وەڵا دخوا منیشە. عەیب ناکەی تەمەشای ماران دەکەی؟ وەڵای وامزانی لەگە منتە. دەس وەرەوە بەس بەو کۆرە سمێرەوە تەمەشای مارێمەت کردیا خۆ ئێستا هەموو قەلبت ناشچێنم. کێ ئەمن؟ نا ئەدی خۆ ئەمنیش نا. ئەمن نەبوومە. ئەدی کێ بووە؟ بەشکو فاخیر بووە. ئەتوو تاکیدی فاخیر بووە؟ فاخیر نەبوو ئەتوو بووی. ئەدی کو داکم گۆتی ئەو بوو. ئەمن نەبوویمە. ها. نەخێر. وەڵا. ئای بابا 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 قەلوچکە ئای بابا ئای بابا. ئەتوو ئەو نە ئەپیاوەشی هەندە باسی خۆت دەکەی تەماشای ماران دەکەی ئەو نە ئەپیاوەشی. ها ها. دەم خۆدەی دەم خۆدەی باشە هەبڕۆ تەماشای ماران بکە وەڵا ئەو هەندێ دەکەم. نوری ئەوە لۆ کەتیەوە گۆڕێ؟ کاک فاخر هاتمە لێرە بەر بوومەوە. بەر بیەوە؟ لۆ خۆ کۆرە نەبووم. تخوا عەیب ناکەی بولبول ئەوەندە ئەوەندە لە تو بدا. ئەها ئەها درێ چییە؟ ئەو لۆ بولبول لێیدای؟ وەڵای قسەکەی تۆ کاک فاخر. قسەکەی منە؟ ئارێ وەڵا باسم هەموو قەبی بشکێنە. تازە؟ ئارێ وەڵا. دەبڕۆ بزانم. بەخوا دیسان سینەی چکەشت پێ دەکەوی. ڕاوەستە ئەمن لەبە عیشە دەنگم لەگە تو نەکردیە. لەبە عیشە قسەم لەگە تو نەکردیە. خۆدی عوجە. دەم خۆدی عوجە. تۆ لە عەتیاوی لە من بدەی. کورە کاری لەخوارێ کورە خێرت دەگاتێ ها کورە قەلبمی لەخوارێ خێرت دەگاتێ وەڵای. کورە نوری. ماندی نەبی بولبول. کورە سەرچاوم بەخێر بێ کاک فاخیر. ئەوە چیە دەرێ ڕانی بەدارێوە کرای؟ ئەوە لۆ لێ ئەدو پاڵەوانەکەی گوندی نەبوویە دی؟ یا ئەڵڵا. ئەو کور لە قەدەر خۆی نیسە قورسە. ئەوە لۆ بولبول. زانا چ لەو نووریە سەر کەستوورێ دەکەم، ئەو خۆ ئەمری بەوەیەوە کرد، هەکەس نەبوومیتە خوارێ، خوارێ. ئێستا بەتەمای لێی دێی؟ کورە ئا لێی دەدەم. کورە برام بەجێ من دەکەی کرای خۆت دەگری با نەیبا واز بینە لیگەڕێ با تەمەشاکە کەس بە تەمەشا نەبوویتە پاشا. ئێ کورە کو دەبی تەمەشای مارە خەرچ کا ها ئێستا من بێم تەمەشای مارێ گۆ کە باجی چتەرێ. زۆر زۆر لۆ خۆ لە من توڕە دەکەی. ئەدی وەرە وا خە خۆ ئەوەی نیە. دە باشە دە ئیشم نیە. سەرچاوە بڕۆ بەخێرچی. وەڵڵاهی دەرە نوری بتگرمەوە ئینجا هەدەبی هوردت بکە بە تو ڕاوەستێ بەس لە بۆ. ئای وای پشتم وای دەستم. کوڕم چێ دەردێژێ کوڕم پێ برێ. ئێ کوڕم ئەتوو کەتیە دووی ئەو های لە تو کرد باشە ئەدی ئەو بکەت با دووی تو دەبی چی لە تو بگرمە. تێدایە ئەمن زۆرم لێدا ئەو مندارە چ نیە زۆرم لێدا بەس زگم پێ شکا. باشە دەبی وەکی تو قەلبی شکابی. هەر هیچ جێی ساغی نمایە. ئای قوربان وەسەری باشە چ جوابێ گەورەی گوندی بدەینەوە بلبل ئەفەندی ئەمە خۆ نەمگۆ بڕۆ هەموو قەلبی بشکێنە. ئێ ئەدی ئەو لۆ تەماشای ماران دەکاتن. کورە کوڕە وەڵای چ بکەمێ دایێ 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 ڕەبی چاو کۆرەبی بە قوربانی تۆ دەبێ بلبل ئەفەندی ئەوەندۆکە کوڕشکۆکەمە هەموو قەلبی عاشقات باشە کە دنیا بۆ توش دەکرد لێ بێ من چ بکەم خوایە دەبی چ بەسەر بێتم یارەبی کوڕم ئیشاڵە چا دەبیەوە برا کوڕمەکە دنیا و سمایلۆ کاتەوە نەرێ کەتمە دوی نوری ئەوام لێ کرد دوای خراپمان لێ دەقەومێ. ئەوی چی پێ برا؟ کورە ئەمن دەزانم ئەتو بەخۆت دەستت لەگە چی ژێوێ تێکەل کردیە سبیانی ئەوەش بێتە سەرێ کوڕە هە قوڕمە سەر دەبین بە قورحان. نا نا پێی نارێم. نا وەڵا پێی دەرێم. کورە وەنەرێ کورە بابەکەم وەنەرێ نوری کورە وەنەرێ کاکە وەنەرێ ئەی هاوار مەمەرێ تو توشی برا تەراقم دەدا. ئیلا بیلا وەنەرێم. کوڕە و نەکەی وەبرێ. کۆ نوری لەم بدات. قەید ناکا کە دوعایەکی دەکەم دەرێم ئیشەڵە نوری دەبیتە چر باشە. نا وەڵا پێ برێ ببتە مانگا. ئیشەڵە دەبتە مانگا. ئای خوایە چاوکەم کوڕشکۆکە بنوو چاوەکەم. ماشاءاللە سەیارەکە بۆ چەند ڕۆژ سبەی لێ نەبوو ئەو ڕۆرۆ تێکچوو ئیش ناکات هیچ. لا حول ولا قوة إلا بالله العظيم. ها ئیدارەی مال و منداڵەکە پێ دەسوورە برۆنە ئەورە بەختی منەوە تێکچوو. مام سابیر. بەڵێ. کو داخوا. باشم خوارێ. باشم خدا بکەر. و چاکەی لەو ئاقارێ. وەلا وەلێ تڕوێلەکەمان خراپ بۆ ڕاوەستا ئیش ناکا. ئیش ناکا. ئیش ناکا. باشە دی بەمت چا دەبی؟ زەحمەتم بە تو چا ببی. چا بی ئەدی ڕاکێشم بە خۆ بە کەرێ. کەرێ کورا بێ سەلامەت بی. کوڕۆ گەرە بە خۆتە مارەوە دانە. ڕاناکێشرێ؟ ڕاناکێشرێ کاکە تڕوێلەکە بە قەوەتە. باشە من وا دەچمەوە سێ بەردان. ئێ دەبجا خەبەرەکی بدە کوڕەکەی من داخۆ قەت نایەت بۆم چا بکا. ئا ئەتوو هەر لێرە دەبی؟ ئەمن هەر لێرە دەبم ئەوجا کوێوە بچم؟ چت پێویست نییە؟ نا وەڵڵا خۆشی. بەس خەبەر بدەمە کوڕەکەت. بەس خەبەر خەبەر کوڕەکەم بێتم تڕومبێلەکەم لۆ چاکە هیچی دی ناوێ. زۆر زۆر باشە ئێ بە دوعا. سەر چاو. ئیشاڵڵا چا دەبیتەوە بە عەول و قوەتی خودای. ئیشاڵڵا بە عەول و قوەتی. دوعای بکە بەشکو چا دەبیتەوە. وەلا بە خوای چا دەبی ئیشاڵڵا. ئەوە چێوە؟ چ قەومایە؟ کوڕە کو چ قەومایە دەمەجێ ئەوە چی لێ هاتیە؟ ئێ چێ کوڕە چ لێ هاتیە بلبل؟ کوڕە ئەوە نوری تەماشای مانەمەی کرد بابە. نوری؟ ئا ئەمنیش کەتمە دووی گرتم هەندم لێدا هەندی کەرەکەی خۆمانم لێدا. ئەرێ وەڵڵاهی هەندی لێدا بوو هەموو کەر. ئێ کوڕە کوڕە وەڵڵاهی عەجایبە ئێ کو دەبێت لە نوری دەی مارەوە دان. ئێ لە نوری چیە ئەمن بەخۆم ئەری شەقاوەی گوندی نیمە. ئێ کورە تووشی بەلای خۆمان دێ. وەڵڵاهی سەرکەشن هەمووی خەتاوی تو ئەگەر ئەتوو لێرە. هەکە پێم برێ حەیشی چت کردیە ئەتوو تەمەشای چت کردیە بەس بزانم. کوڕە وەڵڵاهی. پێم برێ ئەتوو ئەتوو برێ ئەتوو چی کردیە وە تەمەشای کردیە. نوری تەماشای مارێمای کردیە. ئێ ئەوجە چی تێدایە. ئەی کو چی تێدایە ئەدی داکمی تێدا نیە. اشهد ان لا اله الا الله ئێ کورە داکە نمونە چی گەلە جوانە خەرک تەمەشای کە. ئەی خەرک تەماشای مارێ مەکە ئەدی ئەمن ئەگەر بچم تەماشای مارێ خەرجی کەم خەرک یەکەم ناگری؟ کورە قەید ناکە نا بام لەگە وانەمان پێ ناکرێ کەسی خاریە تو لۆ دەکەی ئەی. ئەمن ئیلا لێیان دەدەم. کێوە دەستی؟ لێیان دەدەم. کوڕە بنوو کاکە بنوو دەوازمان لێ بینە. ئەوگە بەس بەرم دەم دا سلێروی دەکەم ئەو جارە. کورە دە دالیشە بنوو مات خرا نەبیە توش نێری هەستی هەشی. ئێ ئێ لێ ناگەڕێم نا. کێ دا بەرم دەو ئا. فاخیر فاخیر دەوەرە کاکە وەرە تەیرە. باشە باشە هات. بەرێ خانم. ئەوە کۆ بەسەنی؟ والله. ئەدی ڕەشید. ڕەشید؟ مرد نا نەمردیە هەندەک ئیشێ بچۆ مارێ. وەڵا ئیشەکم پێ بدێ بی بچی لە ماری موسا عارەبانەکەمان ببینی. چیان عارەبانە؟ ئەمە هەموومان عارەبانە. عارەبانەی دەستی کاکە. ئا ئی دەستی. بەڵێ. ئێ ئیشمان پێیە؟ ئەرێ وەڵا. سەر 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 دوو عارەبانە لە دەینم. یەک دەقە. دە باشە زوو وەرەوە. ئێ. ئەوە فاخرە. ئەوە شەوکە. فاخر مالی نەبێ. ئەڵەو تیخە. کورە تیخە نیمە لێ. ئەدی نە ئافی؟ نا ئافیش نیمە. ئەدی چی؟ دا نازانێ ئەم بولبولی مالێ. بولبول بولبول. لە عەیشێ فەرموو بولبولی پلا عەیشی ئەمرکە. بە قوربانت بم. ئێ. قەیناکە ئەو ڕوومەتە ئەو ڕوومەتەی مازەکەم چاوەکان نا. ئێ. سواری ئەو عارەبانەی بکە هەتا ئەو لای ببە ئەو لای. بولبول ئەتزانێ من ئەوها دەڕۆم؟ ئەمن دەزانم دەزانم ئەتو ئەوها دەڕۆی. لۆ؟ ئەوجا ئەمنیش لەگەرە خۆت ببەوە. لۆ چیتی؟ تازە لێرە بەر بوومەوە کچت لاقم دێشی خێرت دەگاتێ. وەڵاهی درم ئاوی ناخواتەوە بەس قەینا سوار بە. قەینا شەربەتێک بخۆ دوایێ. کورە مارۆدەن تیخە چەند قورسی. کورە نانا قورس نیمە سوچیش نیمە. قایشت بەستیە؟ یەکڵە. عارەبانە پێشک و برند دەبی. کەلاس بکە. تەڕاش. ئەو پیاوە پێش قەت کەلەپتر ناکە. دەزانی؟ ئەی بلبل. بلبل چ لەمە کرد بلبل. فاخرەوە چیە؟ چیە؟ دابەزینە. دێڵەوە ئاخر حدودە. دەی. ئەو جارەش دیتم نەمردم. بڕۆ. خانم گۆتت چ؟ ئەم گۆتم عارەبانەی بینەوە چ بوو؟ ئێوە دوو عارەبان و یەک دەرپەڕی یەکیش ماوە. دە بڕۆ بڕۆ ئەو پەرێزێ خاوێنکە بڕۆ. ئه بەسەر چاو. خزمەتکە نەبوو؟ ناوەڵە بڕۆ خاوێنکە. ئه. لە بارانێکی زۆری شەوات بەڵێ خۆشە بارانە ئەو ئەرێ وەلا ڕەحمەتە. دەزانی چ بوو؟ ئێ؟ درم دەکوشرا در. بەخۆ بە موسا گەزوەشانی گۆتم بچین با بچین سەرچ لە مام حەسەن سیساوەی دەین. یاخوا بەخێرێ. خۆش بی چاوەکەم. کاک ئەنگۆ زوو زوو وەرنە من. ئا ئینشاڵڵا. وەلا بەسامە. هاوینێ هاوینێ وەختی ڕزق و شمەکی. ئینشاڵڵا. ئەوجا سەرەکمان لێ بنێ یاخوا بەخێرێ لەسەر چاو. دە فەرموو دانیشن. یا اللە. یا اللە بەخێرێ. یا اللە فەرموو. مامەری دەگۆ حەسەن بن عەلا بە تەمامە ڕۆسبیانێ ئەم سەفەرەکی بەمرازێ درێ خۆ بکەم لۆکن حەماغەی کۆ ئەیە دەرێم برادەرەکی گەلەک ماقۆل و خانەدانە لە مێژەم نەدیتیە دەبا بچمە سەردانێ. ئەوجە مامەراغە سوار بوو دەگە کۆمەرەکی برادەرا چ لەوراتی کۆێ کانیێ مرادی. دامەنی گۆمەتا ئەرێ بێنەکی دا لە بەسی بەرێزە ئەرێ ئەیگۆ حەسەن برام سەرم گەلەک دێشی دریژگەم بە نارەنا ئەرێ بوارگە لە غەریب و خەمرە وەختێ کولیلک و کنێرە ئا. لە پاشی مامەری لەشکرەکی زۆرا دەسمەرێ بخوازن حەسمەر هەرستا بە دزی باچێ خۆ دە ناو ڕەشمارا گەڕا گۆتی چی بی قاسیدێکم لۆ بکا لۆ مەدو مامەری ڕابچی برێنە مامەری مردنی لۆ باشترێ لە ژینێ دە با بگەڕێتۆ لۆ خۆ بمگێڕیتۆ بە زەبری خەنجەرێ بمکاتە کابانی ما ئەرێ دە با کارە کۆر بگەی کچکەم پێ ڕابژینی لە قەسرێ یێ خاروانێ. نەزادەرە برانە ئەوجا قاسید ڕای چ دەم بوو بەیانی دابوو نەدابوو وەختی تریکە یێ دارکەرە وەختی دەنگێ بلبلە وەختی شەوی نەشوا نابوو بەران بە من هێشتا گەورە گشت لە خەوێر نەستابوون دە خەودا مابوون وەی بەرخەکەی بابی. تارە لەسەر چاوێ خاریاتن عەزیزێ من هلە مارێ. ئەمن گەلە گەلە مەمنونم لە تۆ. ئەوە چیە وا چنەم گۆی ئێ کورە بچمەوە مارێ چ بکەم کاکە. کورە باران هەیە الحمدللە ڕەحمەتیش وا هات. ئێ واللە ئێ هێ درنگ کراوە بەو ڕەحمەتانە. حەیاتە حەیات. ڕەبی خا دایم خێر و خۆشی لە دوو بێن. ئامین. باشە سەلام لە خوشکم عەیشێ بکە. ان شاء اللە. ئەگەر ڕەک ویژدانت هەبی تخوا ئەگەر لێی بدەی لە عەیشێ. کورە ئەرێ دەردم دەداتێ خاڵ حەسەن ئەمنی کوشتیە. نا قەیدی نیە قەیدی نیە قەیدی نیە. وەلا خر خەتایی تو ئەتو ئەتو دیارە ڕاناوەستی. ئەرێ بەخوای. یاڕەبی هەر جاری لێت بدا دەستێمیش لە گەربیت. ئای وەڵای زانی چیە گەلە جاران بە گۆ پاران لێ دەم بەس هیچم پێ دەستێ لێی نەدەم. گەلەک تخوا خزمەتی بکە. ها غەریبە. ئەرێ وەلا چونکی خوشتێ منە ئەمن. ئەرێ وەڵا ئەرێ وەلا ئەمن بە خوشتێ خۆم دانایە. ئەمن خارێویمە. ئەرێ وەڵا. یاخوا گۆ لە سەر چاوم بێت. درم کوشترا گۆتم بچمە کە خار حەسەنی حەیران نۆکە کم لۆ برێ بابە ماڵت ئاوا بی. وەلا ئەمیش ئەنگۆ لەوێ ڕاهاتینە ئەمیش ئەو جارە بڕەک تەواو نیمە جا بەرێ مادام هاتن لە سەر چاوم هاتن گەینە قۆناغێ خاری و خزمیش و دیتن و یاخوا ئەنگۆ لە سەر چاوم بێت هاوینێ هاوینێ وەختی ڕەز و باغی هەنجینێ سەرەکم لێ. خار حەسەن ئەدی ڕۆشی نایە حەیشێ خزمەتو کا؟ با با ئیشاللە دێم. ئەی دە باشە. ڕۆشی بێمە هەولێرێ ئەنگۆ لەوێ ڕاهاتین ئەمیش ڕۆشی دێم ئیشاللە. باشە دێ ئاوەدان بێ. هەردوو چاوم بێ. بابەکەی بابم. چاوم خاش. اللهم صل علی سیدنا محمد. ئەو جارەش ئەو جارەش. ئەو جارەش. ئەدی کوو. ئەمنیش. ئالا. بابەکەی بابم. خاری. 69 70 71 82. تانی ئەوە ئەمن حساب دەکەم حسابەکە تێ هەر نایێ نوری ئاتوو بە منت گۆ هەمووی تەواوە قلەک نەقوستانە. وەڵاهی گۆرم وابزانم بەس مام سمایل مایە. بەس ئەو مایە؟ بەلی. کو دەزانی؟ وەڵاهی ئیلا ئەو دیار نیە. ئیلا ئەو؟ مادام ئەو بی قەیدی ناکە مشکیلە نیە بە خۆی دەبی 75 بەردەم لە بۆ تەواو کەی باشە؟ ئا بە بیرم هاتەوە بڕۆ فاخیر و ڕەشیدم لۆ گاسکە و وەرە. وەرن وەرن دەی. برا قوربان. سلام علیکم. سلام بەخێر بێن. گەورەم فەرمانتە بوو؟ ئیشم پێتان هەیە. بەێ. فاخیر. بەێ. بە خۆت. نوری. بەێ. ئەتوش متابعەیان دەکەی لەگەریان دەبی ها؟ بەێ. ئەو گوندەم لە بۆ هەموو لێک دەدەن. بەێ. جوان کون بە کون هەموو لایەکم لە بۆ دەگەڕێم بزانن بزانن خەڵک چ دەرێ چ نارێ باشە. سەرسە ئەوە نەونی لێگەڕێ. ئێ. چی کەس نەدەویست؟ وەڵا هەر ئەوەندەیە ئەوجە بتبینم چ دەکەی ها. ئەرێ گۆتن مام سمایل فەردەشی نەهینایە چی لێ بکەین؟ لێگەڕێ لێگەڕێ ئەو قەیدی ناکا ئەوە عایدی نوریە بە خۆی دەزانی ئەو عەفوە عەفوو. باش بڕۆینە مام. دە بڕۆن لۆ ناڕۆن لۆ ڕاوەستاینە بە ئیشی خۆتان هەستن. گەورەم ئەتوو چیت عەفو کردیە نە ئەو هەموو خەرکەی ئەوی ڕوژی دانیشتبوو زەمی توی دەکرد دەیگوت گەورەی گوندی ئەوهایە ئەوهایە ئاخە ئەتوو کەس نەماوە؟ سەری زاری بنی زمانی بووبووە ئەتوو دەیگۆ گەورەی گوندی هەر خراپە ئەوی ئەزیەت دەدا ئەوی گاز دەکا بە بەلاش ڕەشوەی وەردەگری زەخت لە عالەمێ دەکا دەیگۆ عالەمیش فێر بە دەڕوتێنتەوە. ئەشەدەم بیللە. وەنیە؟ ئەشەدەم بیللە. ئۆ بەڕاستی کە نوری ئەو هەموو مەشکیلە قەومایە هەموو لەسەر ئەمن ئەتۆ ئاگات لێ نیە؟ گەورەم مامسمایل پیاوێکی فەقیرە. ئەمن دەزانم پیاوەکی باشە دەبینی ئەوە داوانە چ دەرێن. پێشدارم من دۆڕان من پێشداری بینە من دۆڕان پێشداری دەم بردەوە. دوو ڕقم دوو ڕقم مادینە من چۆن ئەوە چ دەکە بنە لۆ من بنو عەلەیکم لۆ من بنو لۆ من بنو کورە چاوەکەم بە قوربان بم قوماری دەکە چەند دەوێت هەر یەک پێزدار نەبەنێ پێز ناری بدەین نا نا بەگ لێدە بەگ لێدە بڕم باوم گەمە بکە گەمە بکە پیرۆز بی گەورەمان مردیە گەورەمان مردیە داگرن لێ هەست نەرسێکتان ها دە بگرە چاو تێر نابێ ئەڕۆ 100 دینارشم دۆڕاندیە. بۆ خۆشەویستی خۆم بەرخۆلە ئاخ من زۆر تۆم خۆش دەوێ من بۆ تۆ بوومە کەر و عارەبانەی مام سمایلی ئاخ. لێمون نابی لێمون نابی تۆ هەمیشە لەبەر چاوی لێمون نابی لێمون نابی تۆ هەمیشە لەبەر چاوی وێنەت لە نێو دڵمدایە خۆشەویستیت بێ هەوتایە وێنەت لە نێو دڵمدایە خۆشەویستیت بێ هەوتایە. چ جێژ وەرناگری حەیشی ئەمن واقی چەکی دەنوم ئێلو حەیشێ گەلەک باندیمە ئەوجا قیچەکم پێم بشێلە هەتا نیو سەعاتە و کەچی ئیسراحەت دەکەم بەران دەنگوو نەی. ئێ ئێ دە باشە ئەتوو مەحەتەێ خوای دەنووی. حەیشێ ماندیمە خۆ وشتوو نیمە مال خۆ دوو قابان دەشۆی دەرێی ماندی بوو. ئاها وەڵا گەر پیاو لێت نەیمە دەبی. دە باشە دەی هەندەی مەرێ دەمشێلە. خاوەنەکەی من هێز و هەناوم ئەمن سوتاوم بۆ تۆ وەڵا بژاوم ئەوە دۆرە تا دە چ دایە دایە. کوڕە وە چ کوڕە شێت یە تو کوڕە وت بە بابت نوستیە. زەنانە دایە شێت نیمە. دایە من مردیمە لە بۆ کچی گەورەی گوندی بە قورعان. کوڕە دەست پێ مەکە کوڕە کوڕە دەست پێ مەکە دوای بابت هەستی شێت و هار دەبی دەتکوژی. ئێ لۆ دەمکوژی خۆ قابیلە چم گۆتیە دایە. کوڕە لە گەوانەمان پێ ناکرێ بلبلە فەندی دانیشە. لۆ پێمان ناکرێ قابیلە کچ لە بۆ مێردە بە مێردانەیە و کوڕیش لە بۆ ژنی نانێ قابیلە چیە با گەورەی گوندیش کچی خۆی بداتە من. لۆ بابە ئەوەنتەیە کوڕە وس بە کا لە چێ دەرێ ئێستا. ئەوە لە دەرێیە هەر شێت بوومە دایە ئەگەر ئەتوو دەیبینی. ئاخە دەزانی چیە کوڕە ئەتوو ئیش و کار بێ تاقیبی وەڵاهی دەچم تەمەشا دەکەم لە چێ دەرێیە. ئا لە چێ دەرێ وا دەسوڕێتەوە دەرێ کچی کافرۆشە. بەرێ ئەگە بابت هەستا برێ چونکە ئێرە ئیشی هەیە. ئێ ڕوو خۆ شەرمێ ناکەن. ڕۆژ هەر دە هێوارێ بەخۆ بە کوڕە پیسەکەی تاقیبی خەڵکی ئەکا. ئێستا من چم کردیە وا خەریکە ئاوی لە بیری دەردەینم. وەڵای خۆم نەگەین بە مام سمایلی بێ فایدەیە دەبێ عیلاجی عەیشە فەندی بکا. دەبا بچم. ئەوە لێرەی دەعبا؟ ئەرێ وەڵا. کا داکت؟ ئەوە چوو چوو ئەو قاپ ماپانە بشوا. وای پنج کەللە بۆی قاپان دەشوا. ئەی قابی لە کێوە چوو؟ دوو دەقە دەمەوێ بنووم وەرە پێم بشێلە بزر دەبێ. نازانم چ بکەم چ بکەم ئاخە نازانم ئەکە بچمە چێن دەبێ. حەی ڕسمایلە هەستای. عەیشێ ئەتوو پێم نارێی لە چێ بووی؟ وەڵڵا سمایل ئەوە یەک دوو قاب و قاچاخە بوو. چ عەیشێ قاب و قاچاغی چ؟ نەمگۆ لاقم بشێلە ها نەمگۆ لاقم بشێلە. کوڕە سمایل ئاخر ئەو قابانە گوو. کچێ قابی چ کچێ کچێ ئەو سەرکەت بە بەلا زرەی گندۆرەی نۆمانجێ هەی مارت کۆر نەبیتەوە وار ئەتوو دەری خۆ دیتیە وەڵڵاهی دەرێی حەدەوی دەرێ قۆدیە حەی قۆدیە. ئەتو خۆ دیتیە حەی زان شە حەیشی هەستە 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 تو ئەتو زانە چێ هەرێ زانە چێیە زانە چێیە. لە مارێ نا. فەرموو. سلام علیک. علیکی سلام بەخێر هاتی فەرموو. یاخوا بەخێر هاتی. ژینۆ خان خێر. وەڵا خێرە لە بۆ گلەیی هاتیمە. کوەیە گلەیی؟ ئەوە مار و مندارە تو هەتا. حەیشی سەرکە سلۆ نارێ بەخێرهاتی. کوڕە دەمێدی پێم گۆ دەمێدی. کچێ چ دەمێدیت پێ گۆتێ برێ بەخێرهاتی. وەڵاهی لە دەوم هەر ناچی. قسان بکە ژینۆ چیە مەسەلە. وەڵای مام سمایل ڕۆژ هەتە هێوارێ ئەو ژنە و ئەو کوڕە بولبولە فەندی و عەیشێ فەندی تاقیبی خەڵکیەکەن بە تایبەتی من ئیشەکم پێ ناکرێ ناتوان بچمە جێیەکی. خوای توش بووم. وەرە وەرە چیۆ چیۆ وەرە وەرە وەرە. ئەبە وەڵای چلە. ئەتۆ کە خۆت دیتێ حەکە بچێشی دوو کیلۆ نابی. ئێ خۆم دیتێ دیتی لە ئاوێ لێ بەس وەڵای چلە کردە بەخوای باب. ئەتو لۆ تاقیبی خەرچێ دەکەی. تاقیبم نەکردێ نا لۆ خۆی هوڕێنەی دەکا وا هەی. هوڕێنەی دەکا نە ئەولادم بە ئەولادان نەچی نە داکتان بە داکان دەچی. ئێ خەتای من چیە. وەرە نەچێ و دەر. زانمی ئەوجا نۆبەتی تۆ خۆت دیتێ دەرێ بە قەستی دروست کرای. ئەگە سەرچی خۆ دیتە دەرێ حاویەی. کورە سمایلە بە قورعانە قەدر ئەمتم بە کچە ژینە لۆ خۆی وەدەرێ. سێ لۆ خۆی وەدەرێ لۆ خۆی وەدەرێ. وەڵا مام سمایل هەموو خەڵکی ئەزانێ ئەم کچی کەسەکم پێرن لەو گوندەی تما بابم بزانی دێر لەو گوندەی بمینێن قبول ناکەم ئەمن وەڵا وێ شتەکان هەموو ڕاستە. حەیشی کچێ بەسە تاقیبێ خەلکێ مەکە کچێ ئەمنت کوشتیە هەی مل شۆر. لێ مەدە لێ مەدە مام سمایل لێ مەدە. ها ئەتوم کوشتیە ڕۆژ هەر تاوێنە تاقیبی خەلکێ دەکەی. ئەوەستا لێ. چم گۆتە گۆتم مالەی دا. ئاها ڕۆژ هەر تاوێ تاقیبی خەلکی دەکا ئەرێ وەڵا لێی دا. تێ تر لێی گەڕێ هەستە ژینۆ لێی گەڕێ کاکە باوڕی تەبی ئەوە عایدی من لێ گەڕێ. لێ گەڕێ ژینۆ خان عایدی خۆ. با بڕۆ بەخوای قەوما. ها عادی تو ئەتو ئاژاوە لۆ دروست دەکەی هیان ژینۆ خاما لۆ بەڕێ دەکەی هەی ئەتو داچێ خۆت تەماشای خۆت بکە ئەمگۆ لۆیەک باشن ها دە بڕۆ دەی ئەمن با بڕۆم بزانم چیە مەسەلە. دە بڕۆ بەخێر. ئەرێ وەڵا زۆر جوان وەرە بزانم وەرە. بەرێ گەورەم. کانی ئەتوو شێتەکەت هینا؟ بەرێ هیناتمە. لە کوێن دەرێت دانایە؟ ئێستا لە دیوەخانەیە. لە دیوەخانەیە؟ نانی دەدێ، خزمەتی دەکەی، دلکەکی جوانیشی لەبەر دەکەی باشە؟ نامەوێ نامەوێ عەلی ئەرکوانە خەڵکی ئەو گوندەی عالەم قەشمەری پێ بکاتن. سبەی ڕۆژێ مێوان دێ، غەریبە دێ، ئەولا ئەولا دێ باشە؟ دایمەن وەی لێ بکەی پۆشتە بی نەیەلی مندارەک بکەوتە دووی باشە خزمەتی دەکەی ها دە بڕۆ دەی بڕۆ مەڕەکان جۆ مۆیان بدێ ئەشیان لۆ دانێ باشە ئەو دەوەشی پێتم گۆ ئەوها بەرێ کاکە ئێرانە سلام علیکم سلام ئەهلەن قوربان چۆنی ئەوە چییە؟ قوربان وەڵڵا گوند کۆر بۆوە. لۆ مێوانمان هاتیە؟ کورە خۆزگە مێوانمان هاتبا. چ بووە؟ هەر دنیا خراپە کەچی ئاوەدانی نەمایە. لەو لایە قومارە، لەو لایە عاشقاتیە، لەو لایە دزینە. گەورەم. دەزانم دەزانم هەموو شتەکم پێ گەیشتیە ئێ؟ گەورەم ئەوانە دەبینی؟ ئێ؟ برەوە لە دەستی کێ وەگرتەوە دزیتی؟ لە دەستی کێ؟ گوێت بینە کوڕی. ئێ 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 زانیم دەزانم ئەوە هەلە ئەوەلیا مشکم لێیە. لۆ گەورەم لۆ ئەلیە تو ئەوەی نارێ ئەوە. ئەوە چیە؟ ما دنیا خراپ بوو کوە؟ ئەوەم لە مەکتەبێ لە دەستی کوڕی. ئەوها ئێ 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 زانیم تێگەیشتم. گەورەم. ئەوگە بڕۆن ئیشی خۆتان حەقتان نەبی. چیان لێ بکەین گەورەم؟ ها؟ جارێ چیان لێ مەکەن هەتا بە خۆم ڕەشی لێ دەکۆڵمەوە. هەر بەس فەرماندە گەورەم بەو سەرەی نا بەو سەرەی. خلاصیان. ئیشی خلاصە. فەرمان بدەم. بڕۆ. جارێ ئەنگۆ بڕۆن لێ گەڕێ. با بڕۆین. جارێ هیچیان لێ مەکەن هەتا بە خۆم لە جوان دەنێرم. بڕۆن. مام ڕەحمان. بەرێ. دەزانی چیە؟ بەرێ. ئەمن دڵم گەلە ناڕەحەتە لەو دووەی. بەرێ. قەت باوەڕ ناکەم شتی وا ڕوو بداتن دەترسێم ئەوانە مشکیلەم لۆ خەڵق کەن. ئەتوو چ دەرێی؟ ڕەشۆ فەقێ؟ بەرێ. وەڵاهی دەبی. ئەو ڕەشۆ فەخۆیە. دەبی دەبی. گەلەکیان بە من گۆتیە بە قسەیان مەکە ئەمنیش دوودرم دوودر هەفتەکە لەبەر مشکلە و هەرا و هۆریای ئاگام لە خۆم بابە نەمایە. ئەوانە ناخۆشیان کردیە. توخوا بە ڕاستی؟ ئارێ وەڵا. یانی ئەتوو ئاگات لێیە؟ ئاگام لێیە. ئاگام لێیە نەخۆشیان کردیە. عالەمەکە کوو بەعسی من دەکەن. بەرێ بەعسی دکم دەکەن برا بەعسیان زۆر دەکەن. کوو چ دەرێ؟ دەرێ تێکیان دایە زۆر دزی و شتی وا دەکەن. بەعسی من دەکەن؟ نا نا ئیوان. ئیوان یەعنی ئەموو ئەوانە نە ئاژاوەی لە بۆ من خەڵق دەکەن. ئاژاوەی پەیدا دەکەن. زانیم ئەوە ئەوێ ڕۆژێ مام سابیر و مام عەلیش لە کنە من بوون ئەوها ئەو قسانەیان دەکرد. ئاژاوەی پەیدا دەکەن. گۆتیان مام سابیر و مام عەلی لە کنە من گۆتیان بە قسەی وانە مەکەن ئەوانە درۆی دەکەن. بەرێ ئاژاوەی پەیدا دەکەن. بە سەری تو دەبی وەهایان لێ بکەم وەهایان لێ بکەم بەس لە بۆم ڕۆن بیتەوە شار بە دەریان بکەم دەبی منداری ئەو گوندەیان هەموو تێبەر بدەم بیان کەمە عیبرەت لە بۆ هەموو ئەوانەی ئەوها دووزمانی و بەکرۆ کاتی دەکەن باشە. باشە. جا ئەتوو بڕۆ حەقت نەبی بە ئیشی خۆت بڕۆ تو باشە. باشە بابە باشە چاوەکەم. ئەگەر ڕۆژەک دێ ڕاستیم لە بۆ ڕوون دەبتەوە ئەمن دەزانم چتان لێ دەکەم فەخۆ و ڕەشۆ واللە دەبی سەرتان فەل بدەم. بێمە دوور بزانم کێوە دەچی و کێوە ناچی. دوغا جوانە جوان. ئەرێ کچی کافرۆشیە. خوا وە کچی گەورەی گوندیە. شتی وا دیتیە. ئەڵا لەو مەلیکە جەمالەی بزانە. کوڕە تو خۆت دیتیە دەری دنگلە فسەی ئەتو چێژت بە چیژی خەڵکی هەیە. لۆ دایە لۆ چیژم بە چیژی خەڵکی هەیە. ئەدی چیش لە بۆ بە مێردانێ نیە کوڕیش لە بۆ ژن هینانێ نیە؟ کوڕم بابت تاقی بوو توشی بەرای خۆمان بێ لەگەڵ کیژەی. بابم مریە لۆ خۆی لەگە داکم پێکەوە نا چیشم مالە. کوڕە بوس بایت باستن یەکن ئەوسن یە درم لە تا خۆ سەر کردە لێدە. ئەی بابا. ئەی سەرکەس سور. ئێ کچێ دایە خۆ قابیلە کفریم نەکردیە ئەمن داوای کچێ گوندی دەکەم کچێ گەورەی گوندی دەکەم قابیلە چم گۆتیە وەڵای دڵە هەر دەمەوێ. وەڵاهی وە بیلاهی وە تلاهی خۆ قەید ناکەم بەرام لەگە ژنێت و ئەمن لەگە بوکان ناهەوێمەوە هێدز بێ هێدز دەبی. وەڵا بەعەوێوە و نەعەوێوە هەموو قەلبت دەشکێنم قسەی بکەی وەچی نوری تێ دەکەم. کوڕە ئێ باشە کێ دەرێ مێرد بە تو دەکا؟ کوو مێرد بە من ناکا لۆ قابیلە ئەوەی دەکا لەم پیاوترە؟ کوڕە دەزانی چەند جوانە شەوقی لە تەپارەی بڕیوە. ئەوجا با شەوقەکەی لەمن بدا. ها ئەو ها ئەو ئەوجا قوڕم بەسەری دەبا ئەو فەرشەش ببا. هەڵە هەڵە ئاوا دەبوونەوە لە زووجێ کوڕە ڕەوەنداموان شۆڕ دەبوونەوە لە کلکەی مەسیی فیلە بۆ دۆرێ حوجران و کۆڕێ. ئەرێ ماروێران هێوارێگە لە درەنگە لە کێ دەگەویشتمە بەژنێ حەیرانێ لە گەریە حەلی بە. چ عەیشێ. هەزار و هەزار جار. ئایش دەرێ شێت بوو هەتا دەرکەشم لێ بکاتەوە چ عایشێ. لۆ. چت دەوێ بابە چ لۆ بکەم؟ ئەو کەرتە ئاس دەبین ئەوێ ئەوێ چ کەرتە ئەوێ ئاسن دەڕاوەستێ ئەوە ئەوەی لۆ من هینە ئەوە چ لەوەی ئەوە دە کورە ئەوە ئاسنە نا ئاسنە ئەشوشە دێ دە برم دکەم بکە برندم کە کوڕە برندی چ ناتانم کچە دە ڕا کوچە ڕاوەستە مارت خرا نەبی دەست نوێژیشت شکاندم کورە ئەوە بینە سەر کەس و ئەوێ ئەوێ چاچە بابە دەزوو بە مۆعید وێ مۆعید ئەوە ئا ها ئەتوو چت هەیە؟ مەوعیدم هەیە. مەوعید چیە بابە؟ کوڕە سمایلە نازانی ئەوە تشتە چی کرد؟ عەیشی. عەیشی مەوعیدی لەگەڵ کێ هەیە؟ کوڕە وەڵڵا چسوانم ئەوە ئەو هەتی مەسەیە. وەرە خوارێ لە سەپانی بابەر نەبی وەرە خوارێ. قوربان بە باوە ببینە خوارێ. ئەکا لۆ ئیشە کردە لێرە بەغار دەچی؟ بەسەر چاو. هەندە هێلکەی مریشکمان لۆ دەینی و دێ بەس ناچێ ئەولا ئەولا. بەسەر چاو. دەبڕۆ. زوو وەرەوە کوڕم ئاگات لە خۆبی بابم. کورە بابم هەموو شتی لێ مەنع کردیمە ئەمنی ناردیە لە بۆ هێلکەی کورە ئەوە دوو هێلکە کورە با تخوا بام و داکمی هێلکە خواردنێ لە دەبا دانیشم نامە چی بنووسم جارێ لە بۆوی بە ناوی خودای گەورە و میهرەبان. ئەمە لە توم زۆر زۆر خۆش دەوێ لە چاوەکانی خۆم گەلە گەلە زیاترم خۆش دەوێ هەموو کات سەلامت لێ دەکەم لە ئەحواڵت دەپرسم ئەگەر ئەتوش لە ئەحواڵی من دەپرسی ئەوە ئەمن گەلەک باشم بەس لەبەر تو کیچۆکە خراپە. با هەریگرم بڕۆم بەشکو لە زێکی بیگەمێ بیدەمێ. بڕۆ هێلکەیچ بابام نخۆی نان نەخۆ نیوڕانێ. هێلکانیش دەبەم قەیدی ناکە گوناحن. خۆ قڕنێ کردێ ڕاستی. هەستم بڕۆ قاپانە بشۆ لەستم. وەرە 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 وەرە. دەبا هەستم بزانم چیە بێ. هات یاخوا بەخێر بێ. چیە کوڕە لۆ لێرە ڕاوەستای چیە؟ باشی ئەوە هێلکەم لۆ هینای. هێلکەی چ کوڕە شەرم حەیات بە خۆ نیە؟ لە هێلکەی باشتر. ئەتو بەس بیخینەوە بیخینەوە بزانە چی لێ تێدەگەی. دە لاکەوە لاکەوە لە دوێکە چۆچی خۆت بگەڕ ئەم لۆ تویان نا نا ئەخ وەڵڵاهی ئەمن نمای مەڵێ دە لاکەوە لاکەوە بە قورعان. لاکەوە لێرە جارشکە نیە. خەوم لێ ناکەوی نا. پێک خۆشە دە لاکەوە. ئەم لۆ تویان نەگۆتێ لۆ خۆت بە دوێکە چی دابگەڕێ بە چی خۆت بی. کە وەڵڵاهی هەموو ئەوە بوویمە بە قورعانێ کە مە نازانم چ بکەم ڕوو لە کێ کەم ئەوە ئەوەم لۆ توینا ئەوەشمان لۆ توینا بەس دەقەینە ئەوەم لێ وەگرە. ئی خوایە ئیشاڵڵا دەخینتەوە بەشکو دەیگری بە تەمای خوای. دە با بچم بزانم ئەو کاغەزە چ بوو. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do, so instinctive and so passionate. Every word I move, so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that. Spitting slow, spitting fast, I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious. Mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through hell, I never ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fake. چیشم ئەمن هەموو مەسەلەکەم باس لە بۆ گێڕدرایتەوە ئەوەی ئەتوش باسی کرد تێگەیشتم دەزانم کوە. بابە ئەوەی لۆم گێڕایەوە ئەوە ڕاستیەکە بوو. چیشم زۆر باشە هیچ مشکلێ نیە خەمی مەخۆ ئیشاڵڵا ئەمن هە بەدری تو دەکەم حەقت نەبی ئەمن بە خۆم دەزانم چ دەکەم دەزانی چیە بڕۆ لەو دیوی نوری بە نوری برێ ئەو دوو هەتیوە سەگەم لە بۆ بینی ناو باخچەی عازر کاتن بە خۆشم هە کردێمە وێندەرێ ئەو شەدەو پشدێرەشم لۆ بینە باشە. بەڵێ بابە باش. نوری نوری ئەوانەت هینا یا هینە بزانم. قوربان مەجال یەک کەلیمەم بدێ. خەنگە قوربان. مەجالت نادەم. کچەکەت دەستی لێ بشۆ. بەس دەزانم ئێستاش لە بۆ من هەر دوو زمانی دەکەن دەینی دەبەن واللە لەو گودەتان نایەلم. گەورەم چیزەکەت نەکە سەگرەکەم بەس. دەبە نوری بیان بە هەر ئێستا شار بە دەریان دەکەین چەند مندار هەیە لەو گوندە هەمیان تێ بەردەکەین. ئەرۆ چیژێ ژینەوە بەخێر هاتی. ئەوە گۆتم ئەوە دوسێ ئەنگوت کۆکەم شێرا گۆتم نانێ بکەم لە بۆ منداران کوە وەهاوە هاتی. وەڵا زەتەنێم گۆتم با بچم سەرت شێف لە عەیشێ بدەم. یاخوا بەخێر بێ سەر چاوم. بەخێر بێ بابت کوە باب. وەڵا باشە. خۆت گۆڕیە خۆت هەندە جوان کردیە مارت خرا نەبی ژینۆ کەلە قشتۆکەی دەزانی. ئەدی. باشە نانو کرد ئەنگۆ. ئەرێ وەڵا نانمان کرد. لە چێ؟ وەڵا لێیان کردین. ها بەڕاست لۆنگۆ دەک ئەودە لۆ بە من نەگو لۆم دەکرد خوا عەفوت کە. نا وەڵا ئەمن هاتمە یارمەتیت دەم ئەگەر. دەستت خۆش بی کچە جا کو درم دێ نانێ بە تو بکەم چیژی ئەو چاکۆرە بی کو درم دێ و نا نا یاخوا بەخێر بێی ئەوجا حەزم لێ بوو هێوارێ لە کنەمە بی. نا وەڵا دەی بچمەوە. لۆ؟ بابم بە تەنێ بەس هەر هاتم سەرەکم لێ دای بڕۆمەوە. یاخوا بەخێر بێی هەر نەستم بەخێر بێی سەرچاو هەر نەستمەوە. نا وەڵا دانیشە. بەخێر بێی سەرچاو بڕۆنێ مارەوە دە ئەوها چیژێ باش چەند باشە لەوێ ڕاهاتێ دەرێ یارمەتی دەدەم گەڵە قشتە قشت. نوری نوری وەرە وەرە خوارێ. ها خێرە گەورەم. نوری ئەمن ئەتوم زۆر خۆش دەوێ سیقەم لەسەر تووە. دەزانی ئەتوو لە هەموو پیاوەکانی من باشتر و خۆشەویستتری. ئەتوو وەختی خۆشی زۆرت بە من دەگۆ دەتگۆ گەورەم بە قسەی ئەوانە مەکە. ئەوانە پیاو خراپن ئەوانە ئاژاوەچینە. ئەمن بە توم باوەڕ نەدەکرد. هەتا باش لە بۆم ڕۆم بۆوە. کە لە بۆم ڕۆم بۆ ئەوە شار بە دەرم کردن. باشە بە خۆت دەزانی چ ئەتوو بە خۆت دەزانی ئەمن دەزانم ئەتوو چت لێ کردن. ئێستاش دەچی مام سمایلم لۆ گاز دەکەی. باشە هەر ئێستا دەچی دەهینی. بەسەرچاو. خێرە گەورەم. خێرە خێر. ئەتوو بەس لە بۆم نیگاز کە، ئەمنیش سبەینێ ڕدێنی لێ دەتراشم، خوم پاک و خاوێن، زرکەکی پوختە، ئەتووش جوان خۆت دەگۆڕی، برێ خەڵکی گوندیش هەموو خڕ دەکەینەوە بە جارێک. بڕۆ حەقت نەبی. الحمدللە بەخوا کەیفم پێ هات. ئەرەوها باشترە. مام سمایل. هۆ بەرێ. سلام علیکم. علیکم السلام سەرچاو. ئەوە چ دەکەیت و؟ لەولای کوی. کوی باشی ساعت کو باشی. باش دەبێت تو کوی. ئەوە چ دەکەیت و لێر پەنا؟ کوڕە گۆتم ئەو کایە هەر یەخم لۆ خێر نوری. وەڵڵاهی ئەوە ئەمن هاتمە دوو تو گەورەی گوندی ئەمنی هەناردە دوو تو دەبی بچینە دیوەخانێ. بەڕاستە تو؟ ئەرێ وەڵڵا. کورە نوری ئەمن گەلەک لە خۆ دەترسێ خۆ چ لە گۆڕێ نیە. هیچ لە گۆڕێ نیە ئێستا تو لەگەم من وەرە دەچینە وێندەر دوو قسەیە پێت دەرێ و ئیشەکە جێ بەجێ دەکرێ. خۆ بە عەقری تو ئە. نا نا هیچ نیە. وەڵڵا. وەڵڵا دەبی لەگەم وەرە. دەبی خێر بی. ئیشاڵا خێرە. کاکە ئەوجا ئەتوو دوو سێ دەقە ڕاوەست ئەمن خۆم دەگۆڕم وا بەگەرد دەکەوم. دە ئەرە دە باشە بڕۆ. دە با بچین داشی چایەکی خۆینەوە. نا وەڵڵا بەس زیاد ئێستا چاوەڕێمان دەکا. ئێ دە ئەو کایەم لۆ تەرتیب کا. دە بڕۆ تو بڕۆ هیچ خەمت نەبی زوو زۆر وەرەوە باشە باش. دە بڕۆ بەخێر چی. یاخوا بەخێر بێی ئەوە مەوزوعەکەم نەبۆ گێڕایەوە هەر وەکی پێم گۆتی ئەوهایە ئەوەش کچەکەشم کیژی خۆتە و ئەوجە کەیفی خۆتە ئەوچ مام سمایل. کورە وەڵایی ئەمن هەتا دەمرم مەمنونی تومە ئەوهام ڕانەدەدیت ئەمن دەمگۆ هەکە بچم مومکینە هە بمکوژی. جێ مەدێ ما ئەوە ئەوانەشم شاخ بەدەر کرد مامۆستا هێمن و مام ڕەحمان ئەمنیان باش تێگەیاند مەوزوعەکەم لە بۆ ڕۆن بۆوە شاخ بەدەرم کردن و ئەوە ئەمن و ئەتوو برای یەکین مام سمایل. دەزانی چیە؟ چیە؟ ئەوانە زۆر خراپ بوون. وەیە. دائیم لە دوو ئاژاوە و لە دوو کون و قوزبنان بوون. ئاگام لێ بوو. هەر زەندەقم چووبوو. دەیانگۆ بڕۆ ئەوە ببینە. ڕاویان دەنام. نازانم چیان دەکرد. مام حەسکۆ چاوەکەم. ئەمن لە چاکەی توو کورە قەت هەتا دەمرم لە فکری ناکەم ئیشەکی گەلە چاکت کرد یەعنی ئێستا توو کردتە ڕاستی؟ کورە ئەدی کوا ئێمە برای یەک نینە کیژ کیژی خۆتە و ئەمە برای یەکین و چ دەکەن لە خۆتان بکەن بەس بڕۆ ئیشەکان هەموو جێبەجێ کە و حەقم نەبێ. کورە بینە دەستما. کورە نا نا لێ گەڕێ کورە مام سمایل دەزانی چیە ئێستا پۆشتەت دەبینم پۆشتە سبەینێ ئەوها پۆشتەت ببینم لە حەفلەی حەفلەکەش هەموو لەسەر حسابی من بی. کورە مالت ئاوا بی وەڵای پۆشتەکە چە نوری هاتە دووم زەندەقم چوو. لۆ؟ گۆتی گەورەی گوندی گۆتی بێ. ئێ. گۆتم یەک دەقە ڕاوەست. گۆتم کوو بۆ زرکە پیسەی بچم. هەستا مندارێ خوشکی بچکۆکەمانێ گۆتم بڕۆ مارێ کاک قادری جیرانمان چوو ئەو زرکەی لۆ هینام. لەوێ خۆم گۆڕیە دەبی بچمەوە مارێ نەچمەوە مارێ بچمەوە مارێ قادری زرکەکەی خۆم لەبەکەم بچمەوە مارێ حەیشی. وا ئەوە خەمێ مەخۆ سبەینێ قادر زرکی هەمووتان عایدی منە حەفلەی بگێڕ حەوت شەو حەوت ڕۆژ دەور و دڵنای بگێڕە. برۆ بەڕاستی. ئا ئا خەمێ مەخۆ. وەڵاهی ئەمن مەمنونم. کورە خوا دەزانی ئەمن لە بلبلم ڕانەدەدیت کورە بە قورعان ئیشەکەی گەورە گرت کورەکە تو بەڕاستیتە. کورە ئا ئا دە هەستە هەتا زووە بڕۆ حەفلەی بگێڕە. کورە بابە مالت ئاوا بی چاوە یا یا خۆ بەخێر بێی. مالت ئاوا بی بابە یا ئەمە برای یەکی فەرقمان نییە مام سمایل. دە بڕۆ. کورە ئەمن مەمنونم لە تو بەخوای هەکە بەبێ خەم بەبێ گرێ بچمەوە. بەبێ خەم هەتا سبەینێ بنوو هیچ خەمەک لە گۆڕێ نییە پیاو خراپیش لەو گوندەی نەما وە شامی شەریف. کورەکە تو بەڕاستیتە؟ کورە ئەرێ وەڵڵا دە بڕۆ بە خۆتەوە. کورە وەڵڵاهی وە بیللا و تلایی بلبلۆکەم هەموو دەرێ یەک بستە ئەو خەبەرەی بدەمێ هەر ڕاست دەبیتە ئاو. کاکە خوا حافیز. خوا حافیز یاخوا. کاک سوار ئەو لۆ دانیشتی؟ لۆ چ بووە؟ دای چ بووە؟ چ بووە؟ کورە ژنێ دە کوری مام سمایلی. نانەوی چین ماو دەچێ ناو قڕنەی. چ وەڵا. ها کوڕم جێ مەدە قسەی بلبلی فشە فشی دەکا. هەر و فشە فشە دەکا؟ ئا. لۆ پرمز ها؟ وەڵاهی کوڕم ئەوجە چ لێم شارمەوە بەخوا ئەتوو لەوی چاکتر نابی جا ئەستم زانە کێ لە دەرکەیدا دەمەکە. ئەوە لۆ ها تاخیر دەبن ها ئەوە چ بلبل ها چێوە عەیش هیچ نەبووە هیچ چ عەیش سەر چۆ بێ چ بگرین وای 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 لێدەوە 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 ئەو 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 ئەرێ بابە چ بووە ها لە خۆشیان؟ کوڕە کو چ بووە؟ دەزانی چ بووە؟ چ بووە؟ حەیشی ئەو سەرکەت بە بەلاش خڕ و پڕ نەکردیە ئیلا تەربیەتی تووە. خەیڕۆ دەبی چم کردبی؟ باشە بلبل ئەفەندی بەس پێم برێ ئەتوو حەیشی مەجالمان بدێ مەجال. خەبەرە چی گەلە خۆشم پێیە بەس برێ چیە؟ چیە؟ نازانی؟ نەئا. ئەتوش نازانی؟ نە. ئەدی ئەتوو؟ وەڵڵاهی ئەمنش نازانم. کیژەی حەسکۆی لە بۆ توو بوو. وەڵا. حەیشی ئەوڕۆ هیچ سبیانێ مەلای دەبەین و ڕەزمانەی دەکەین. کوا؟ باشە. ئەرێ وەڵا مامە یاخوا. ڕاوەستە. دەستت خۆش بێ. خۆ دەزانی ژنان بەخێو کەی. کورە ئا ئا عەیفم نەکرد ڕەشە تا ئێوارە قازمەی لێ بکە. دەبڕۆ هەندە کەرپوچ و مەرپوچێ بێخە و ئەو دیوی. ئەتوش بڕۆ یاری کە دەبڕۆن. حەیشی ئەمەش دەبا بچینە ژۆرێ لێدە حەیشی. لێدە سمایلە لێدە.